من پردی ڕۆژان دنافکەزیێ شەڤان هاتن بگەزان وەک دەرزی وشوژان باری سەر من پرژان وەزمان بێخان ومان ژمن دزی فەلەک ئەوجان ددل دەبوو وەک نەژدەڤان پشتی داریا بێوار دا لەسەر ماڵ و ئەیوان بمن کەنی شەڤان ددل دەبوو وەک تیران وەتا ئەڤین سەر زمان قزنج بوو پرژان کێم ساڵ چوش دەستان کێم ساڵ چوش دەستان بێوار مام ji دەشت و زۆزان بێوار مام ji دەشت و زۆزان